او یاریزانی جیهانی سرسام کردووە بەکێڵ و شۆتگەن و سنایپەرەکەی هەمووانی تۆخانووە ئەم یاریزانە ئەبێ کێ بێوە باسی دەکەم بەڕوونکردنەوەیە بدە ئەگەر بێت و جۆینی سێرڤەرت بکە ڕێک وێرانت ئەکا ئەگەر شۆتگەنی پێبێ بە دووسەتی وێرانت ئەکا ئەم یاریزانەش کە باسی دەکەم ئەویش پارسایا کە ناوی خۆی ڕێزەرە و تیکتۆکی ئێستا هەیە بە ناوی پارسا پێشووتر لە تیکتۆک زۆر ئەکتیڤ بوو بەڵام لەبەرەوەی ناحەزم هەیە تیکتۆکەکە یان سوتان و بۆیە هەوڕەیان ئێوەش بڕۆن فۆلۆ ئیکەن و بەشك و ناحەزان بتەقە